بۆ بەڕێوبەری پۆلیسی سلێمانی عەمید ئاسۆ کردووە کە ئەو کەسانە پێویستە بدرێن بە دادگا و لێکۆڵینەوەیان لێ بکرێ. پاش بەدەستهێنانی بڕیاری بەڕێز دادوار توانیمان لە شەوەوە تا ئێستا 16 لەو تۆمەتبارانەی کە سەرەکی ڕۆڵیان بینیوە لەو ئاژاوەیە و لێدان لەو ئافرەتە دەستگیر بکەین. بە بڕیاری دادوەر بەندن و لێکۆڵینەوەیان لەگەڵ ئاکەین. دیارە لە کاتی دەستگیرکردنەکەشا دەستگیراوە بەسەر هەندێ چەقۆ و دوو ساتور و هەندێ بابەتی تر کە پێیان بووە. لە ئێستادا ئەوانە بەندن بە بڕیاری دادوەر و لێکۆڵینەوەیان لەگەڵ ئاکەین و ئەوەی کە پێویستە دادگا ئەنجامی با ئێمەش وەکو بڕیارەکانی دادگا جێبەجێیەکەین. کاک سەرۆک کچەکە خەڵکی سلێمانییە و دەستبەسەر کراوە؟ کچەکە لە سلێمانییە ژی، خەڵکی سلێمانی نییە، نەخێر دەستگیر نەکراوە، وەکو سکاڵاکار گەر بێتیش وتەی وەرەگیرێ، بەڵام تا ئێستا نەهاتووتە بنکەی پۆلیس. کاک سەرۆک چەند کەسی تر تۆمەتبارن بە هێرشکردنە سەر ئەو کچە؟ ئەوە ئێستا سەرەتای لێکۆڵینەوەکانە، بەڕاستی ئێمە وتەمان وەرگرتوون ئەوان دانیان پێناوە کە بەشدارن و تەنانەت سیانیان خۆیان ئەم ڤیدیۆیان لە سۆشیال میدا بڵاو کردۆتەوە، سێ کەس لەو تۆمەتبارانەی گرتوومانن، ئەبێت کە چوونە لای دادوەر ئەگەر ناوی کەسی تر بێ یا کەسی تر لەگەڵیانا بووبێ خۆیان ناوی بەن و لە دادگاوە بڕیاری بۆ دەرچێ ئەوە دەستگیریان ئەکەن. کاک سەرکەوت ئێمە ئەم بەیانییە قسەمان لەگەڵ هەندێ پیشەوەر کرد لەوێ، باسیان لەوە کرد ئەم حاڵەتە چەند جارێ پۆلیس و لایەنە ئەمنیەکانی دیکەش ئاگادار کراوە، بەڵام وەک پێویست ئێوە نەچوون. لەسەر ئەوە لەسەر ئەوە لیژنەی. پرسیاری دووەم دەمەوێ بزانم تەندروستی کچەکە ئێستا چۆنە؟ تەندروستی کچ کچ لای ئێمە نییە کاکە کچ ڕۆشتووە دوای ئەو ڕووداوە بەڵام ئێمە هەوڵمان داوە لەواین کە بیدۆزینەوە بینینە بەردەمی دادگا و سکاڵا تۆمار کا لەسەر ئەو شوێنە ئێمە زانیاریمان نەبوو و کەس پێی نەوتوین بڕیارە لیژنەی باڵای ئەمنی سلێمانی نەک لەسەر ئەو شوێنە لەسەر هەر شوێنێک کە نایاسایی دانرابێ لاببرێن. کاک سەرکەوت ئاماژەیان باس لەوە کرد چەند کەرەستەیەک بۆ لوچەک نا چەقۆ ئەو کەرەستانە دەستی بەسەرا گیراوە. چەکی تیا نییە بەڵام چەقۆیان پێیە دوو ساتوری گەورەیان پێیە لەگەڵ کۆنگرەکە ئێمە ئەو شتانەمان داناوە بۆی پیشان بدرێت. باشە ئەوانە پێشتر پۆلیس هێزە ئەمنیەکان ئاگادار نەبوون لە شوێنێکی وا نزیک 7 ساڵە خەڵک باس لەوە کە ئەو شوێنە هەیە؟ بەڵێ ئەوە پێویستی بە ئیجرائاتە خۆتان زان پۆلیس ئێمە لایەنێکی تەنفیزین بڕیاری دادگا جێبەجێەکەین ناتوانین بە هیچ شێوەیەک بچینە سەر شوێنێک کە بڕیارێکی دادگا نەبێت بەڵام ئەم ڕووداوانەی کە ئەبێ پێویستە پۆلیس تەداخول کا ئێمە چووین ئەمە شوێنێکە ئەبێ زیادەڕەوی یا بە بابەتەکانی تری ئەوانەی کە بەرپرسن لەم شتانە ئەوانە ئیجرائاتیان لەگەڵا بکەن. ئەوەندەی قسەتان لەگەڵ ئەوانە کردووە کە گیراون ئایا هۆکاری لێدانی ئەو کچە چی بووە بۆچی؟ ئاژاوەیەک دروست بووە و لە ئاژاوەکەوە ئەو شتەش تەشەنەی سەندووە ڕەنگە ئەو کچەشی تێکەوتبێ. کچەکە سکاڵای نەکردووە کاک سەرکەوت؟ تا ئێستا نەهاتووە. ئایا ئەوان سکاڵایان لەسەر کچەکە هەیە کاک سەرکەوت؟ نەخێر. ئەو شوێنە قەدەغە ئەکرێ ئیتر؟ بە بڕیاری لیژنەی باڵا کۆبنەوە نەک ئەو شوێنە هەر شوێنێکی تر مۆڵەتی کارکردن و شوێنی تایبەتی نەبێ دائەخرێت. کاک سەرکەوت کەواتە سکاڵا نەبێ چۆن ئەو کەسانە دەستگیر کراون لەسەر چ؟ داواکاری گشتی هاتۆتە سەر خەت، سەرۆکی دادگا هاتۆتە سەر خەت کە داواکاری گشتی سکاڵای جوڵاین تر پێویست بەوە ناکات تۆ بێیت و نەیەیت داواکاری گشتی سکاڵای خۆی جوڵێنێت. ڕێگا دەن ئەم هەفتەیە نمایشی وا بکرێت لەم شوێنە تەواو داخرێ ئەم شوێنە؟ ئەو شوێنە لە ئێسەوە داخراوە زۆر سوپاستان ئەکەم. ئەوە.